سی کرکوک لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا سوپاسی هەموو هێزە ئەمنیەکانی شاری کرکوک دەکات لە پای هەوڵ و ماندووبوونیان و جێبەجێکردنی ئەرکەکانی سەرشانیان بەتەواوی. لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا بەڕێوەبەری گشتی پۆلیسی کرکوک ئاماژەی بە سەرکەوتنی پلانی ڕۆژی عاشورە کرد کە بەبێ هیچ ڕووداوێکی ئەوتۆ بەڕێوە چووە. هاوکا سوپاس و دەستخۆشی ئاراستەی تەواوی هێزە ئەمنیەکانی شارەکە کرد کە توانیوێنە لە ئاست ئەو ئەرکە بن کە پێیان سپێردراوە. پلانی ئەمنیمان جێبەجێ کرد بۆ دابینکردنی ئەمن و ئاسایش لەناو شاری کرکوک و وەلەدەرەوەی شاری کرکوک لە قەزاو ناحیەکان بۆ هەموو حوسەینیەکان بۆ ئەو مواکبانەی کە لەلایەن ئەوانەوە دروستکرابوو و هەروەها پێشکەش کرا و هەروەها هەموو ئەو کارانەی کە کرا لەناو شاری کرکوک و هەروەها لە دەرەوەی کرکوک بە شێوەیەکی ڕێکوپێک جێبەجێکراو ببێ ئەوەی هیچ حادثەیەک و هیچ شتێک بیوە ئەمنیەت بە شێوەیەکی زۆر باش و ڕێکوپێک جێبەجێکرا. دواتر دەرگای پرسیار باڕووی ڕۆژنامەنووسان کرایەوە و لە پرسیارێکی پەیامنێری کەناڵی ئاسمانی کەرکووکیش کە ئایا ناکرێت ئەو پلانەی لە ڕۆژی ئاشورە گیرایە بەر لە ڕۆژانی ئاسایی دواتریش پەیڕۆ بکرێت، لەو بارێشەوە بەڕێوەبەری گشتی پۆلیسی کەرکووک وتی: نیە خۆت ئێستا دەتانن کاکە تەمەشا بکە لە ناو شار ئێمە ئەمڕۆ کەش بەیانیش ممارەساتی ئەمنیمان هەیە و هەروەها خۆتان دەزانن ئێستا کە ئێمە سەیتەرەکان ئێستا کە لە ناو شاری سەیتەراتی مۆقەتەمان هەیە، سەیتەراتمان لە شوێنی هەیە، لێرە دادەنێ لە شوێنیشتیدا دەدرێ. ئێستا کە پلانەکەمان گوێرەوە خاستن ئەو کات پاشی ئەوەی کە ئەو هێزەی تریش کە تەخەڕوجیان کرد لە پۆلیس و ئێستا کە لە هێزی لەگەڵ تەواری کار دەکەن ئێمە پلانەکەمان گۆڕیوە و ئەو پلانی ئێمە ئێستا کە بەردەوامە و هەروەها ئەو پلانە بۆ ئەوەی تەکمیلەکردنی هەموو شتەکانترە. لە ڕۆژی ئاشورەدا وەک نەریتێکی ساڵانە و تایبەت بە مەذهەبی شیعە، پێڕەوانی مەذهەبەکە بە کەرنەڤاڵی تایبەت و بە شەقامەکاندا تێدەپەڕن و بەشداربوون یادەکەش سروتی تایبەت بەو ڕۆژە دەڵێنەوە. بۆ ئەمساڵیش وەک بەڕێوەبەری گشتی پۆلیسی کەرکووک ئاماژەی بۆ کرد توانراوە پلانێکی تۆکمە بۆ پاراستنی هاوڵاتیان دابنرێت و ڕۆژەکەش بەبێ هیچ ڕووداوێکی نەخوازراو بڕێ بکرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.